هێڤی، بەیانی تۆش باش. دیارە لە ماوەی ڕابردوو ژمارەیەکی زۆر لە جوتیارانی دەوروبەری پارێزگای هەولێر چەند جارێک داواکاریان ئاراستەی بەڕێوەبەرایەتی کشتوکاڵی هەولێر کردبوو، بە تایبەتی ئەو جوتیارانەی کە ینی ڕۆژانە پێویستیان بە کارەبای نیشتیمانی دەبێت بۆ بابەتی ئاودانی هەم دەغڵودان هەم بابەتە کشتوکاڵیەکانیان. جا من ئێستا هاتوومەتە بەڕێوەبەرایەتی کشتوکاڵی هەولێر بۆی بزانم تا چەند کار لەسەر ئەو داواکاریە جوتیاران کراوە، بزانم داواکاریەکانیان بە کوێ گەیشتووە. لەگەڵ هێمن سەید موراد بەڕێوەبەری گشتی کشتوکاڵی هەولێر قسە دەکەم. کاک هێمن، سڵاوت لێبێ. پێمان بڵێ، دوای ئەوەی کە ژمارەیەکی زۆر لە جوتیاران داواکاریان ئاراستەی ئێوە کردبوو کە لەبارەی پێدانی سەعاتی کارەبای زیاتری نیشتیمانی، ئێوە چیتان بۆ کردوونە، چۆن بەدەم داواکاریەکەی ئەوانەوە چوونە؟ بەڵێ، لە ڕوانگەی ڕێژەی بارانبارین ئەگەر ڕەچاو بکەین، ئەوساڵ ئەو ڕێژەی باران باریوە زۆر کەمترە لە پار ساڵ و پێرار ساڵ، ئەوەش وای کردووە کەوا بەشێک لە زەویە دێمییەکان بێ بەهرە بن. فۆکس و تەرکیزەکە دەکەویتە سەر ئەو زەویانەی کەوا سەرچاوەی ئاویان هەیە. بۆ خۆتان دەزانن بەشی زۆری ئەو زەویانەی کەوا سەرچاوەی ئاویان هەیە پشت دەبەستن بە ئاوی ژێر زەوی و ئەوەش پێویستی بە کارەبایە تاوەکو بتوانن زەویەکانی خۆیان بەرا بکەن و ئاوی بدەن و ئاودانی تەواوکاری بۆ بکەن. ئەوەی تێبینیمان کرد کەوا لە ماوەی ڕابردوو ڕێژەی پێدانی کارەبای نیشتیمانی چەند کاژمێرێک کەم بۆ یاخود ئەو چەند کاژمێری دەدرا بە برا جوتیاران نەیدەتوانی تەواوی پێداویستیەکان یاخود بتوانن تەواوی شێوازی ئاودانەکەی خۆیان پێ تەواو بکەن، ئەو ئاودانە تەواوکاریەی کەوا جوتیاران لەو قۆناغە لەو مەرحەلەی ئێستا جێبەجێی دەکەن. بۆیە خواستێکی زۆری برا جوتیاران هەبوو، لە هەمان کاتیشدا دەنگۆیەک هەبوو کەوا بەهۆی سیانەی چەند یەکەکی کارەبا کەوا پێویستی بە سیانە هەیە ڕەنگە کاتژمێرەکانی کارەبا کەمتر بکرێتەوە. بۆ ئەوەی ئەو دوودڵیە و ئەو گومانە لەسەر برا جوتیاران نەمێنێت و کاڵ بێتەوە، ئێمە بە پێویستمان زانی دوێنێ بەدواداچوونێک لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی کارەبای هەولێر بکەین. خۆشبەختانە بە سوپاسەوە بۆ بەڕێوەبەرایەتی گشتی کارەبای هەولێر ئەوان پشتیوانی تەواوی خۆیان دەربڕیوە بۆ برا جوتیاران، بەڵێنی شەفەهی و زارەکیان پێداین و هەروەها بە نووسراویش ئاگادارمان دەکەنەوە ڕۆژانە 2 تا 3 کاتژمێری جگە لەو کاتژمێرەی کەوا پێشتر پێیان دەدرا ئیزافەیان بدەنێ. باشە، ئێستا کۆی گشتی ئەو سەعاتانەی کە پێیان دەدرێت لە دەوروبەری چەند سەعاتە کە بە جوتیاران دەدرێت بۆ ئەوەی پێداویستەکانی خۆیانی پێ دابین بکەن؟ ئەوە دەوەستێتەوە سەر ناوچە بۆ ناوچە، گوند بۆ گوند، یان قەزا بۆ قەزا، ناحیە بە ناحیە، بە پێی ئەو خشتەی کەوا بەڕێوەبەرایەتی گشتی کارەبای هەولێر دایڕشتبوو، ڕەنگە هەموو ناوچەکان بە قەد یەک کارەبایان پێ نەدرێ، بەشێکیان لە ڕۆژ پێیان دەدرێ، بەشێک لە شەو پێیان دەدرێ، بە پێی خواستی ناوچەکە، بە پێی گوندنشین و خەڵکی ئەو سنوورە کارەباکانیان پێ دەدرێ. بەڵام ئەوەی کەوا جێگای دڵخۆشییە 2 تا 3 کاتژمێری کارەبای نیشتمانیان زیاتر پێ دەدرێ. بەشێک لەو زەویانە ڕەنگە لە سەنتەری قەزا و ناحیەکان یاخود لە گوندەکان دوور بن، ڕەنگە ماتۆڕی کارەبا و مۆلیدە و ئەو شتانەیان نەبێت بتوانن دابین بکەن لەسەر بیرەکانی خۆیان بتوانن زەویەکانی خۆیان ئاو بدەن، ئەوەش وا دەکات کەوا تەنها پشت بەستن بە کارەبای نیشتمانی، کاتێک کارەبای نیشتمانیش 2 تا 3 کاتژمێریان بۆ زیاد دەبی ئەوەش دەبیتە پشتیوانیەکی زۆر باش بۆ برا جوتیاران، پێشوازیەکی باش لەلایەن برا جوتیارانەوە لێکرا و پێویستی دەزانم سوپاسی وەزاڕەتی کارەبا و بەڕێوەبەرایەتی گشتی کارەبای هەولێر بکەم بەو هەنگاوە کەوا بۆ پشتیوانی برا جوتیاران گرتویانەتە بەر. دەست خۆش بی کاکەی من. هێڤی، ئەمە زانیاریەکان بوو لەبارەی پێدانی سەعاتەکانی کارەبای نیشتیمانی بۆ جوتیاران کە لە ماوەی ڕابردوو داواکاریی زۆریان ئاراستەی بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی هەولێر کردبوو بۆ ئەوەی لەگەڵ وەزارەتی کارەبا و بەڕێوەبەرایەتی گشتی کارەبای هەولێر هەماهەنگی بکەن لەبارەی پێدانی سەعاتەکانی کارەبای نیشتیمانی، چونکە بەشێکی زۆر لە جوتیاران تاوەکو ئێستاش پشت بە ئاوی ژێر زەوی دەبەستن، چونکە وەکو خۆت دەزانی ئەمساڵ ڕێژەی بارانبارین لە هەرێمی کوردستان و بەتایبەتی لە سنووری پارێزگای هەولێر بەراورد بە پارێزگاکانی دیکە کەمی کردبووە، بۆیە کاریان لەسەرەوە کردووە زیاتر پشت بە ئاوی ژێر زەوی ببەستن و بۆ ئەمەش پێویستیان بە کارەبای نیشتیمانی دەبێتن و بۆیە وەکو بەڕێوەبەری گشتی کشتوکاڵی هەولێریش باسی کرد چەند سەعاتێک کارەبای نیشتیمانی زیاتر دەکرێت بۆ ئەو جوتیارانەی کە لە پێشووتردا داواکاریان ئاراستەی بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی هەولێر کردبوو.